لە سنووری ئیداری گررمیان هاوڵاتان با جۆش و خرۆشەوە بەشداری لا ڕۆژانی جەشننی پیرۆزی ڕەمەزان دەکەن و بەدڵێککی گەشەوە بۆ گرددن ئازادی و پتەوکردنی پەیوەندیە کۆمەڵایەتیەکان سەردانی یەکدی دەکەن و هاوڵاتی یش داواکارن ئەم جەژنە بێتە هەێن یەک ریزی و ئاشتوای نیو ماڵی کورد لە باشووری کوردستان دە چا ساڵ ج هیچە خۆش نبوو هەۆر خۆش جەژن. بيش الربيع جا ما شاء الله خوش بو يجوج الحمد لله وبازارش ان شاء الله تحداي ظروفه كينو هر حساوك قيران شنيه الاخوه بازا والله جوج نزور خوش بو اثر عبد خوش وهمو كاس جوج المباركي وبدلو باك وهمو يكثر كي اجر ام جوج نزور خوشو بو لا قبل هذا رجال ما انا اثر خو شي باركو انا دژدانە مەرگ 15 زابغمانتەوڵ ادرگامان زۆر دڵخۆش بینین. سرەڕای ناکۆکی و نتەبایی لە نێوان لاناسیسیەکان و پشگوێ خستنی هاوڵاتیان لە باشیکردنی ژیانیان بەڵام هاوڵاتیان دەست لابوونە و نەریچە ئاینی کۆمەڵایەتیەکان هەڵناگوو هەر چەندا وەک خۆیان دەڵێنه لەم چەند ساڵی دواییدا بە هۆی قەیانی دارایەوە بۆ نە کۆمەلاایەتەکان کاڵبووننتەوە. قنعات کته راځي زور زور کاله بچنه خلق زور زور دلی خوش بو جژن همو مناسبه خلق دلی خوش بو ارو سردن مل حوسه دروست شي اسب بینه په ځبه خلق بري جژن کت بیروز بي خلق به سړدي جواب ده ته ختي له خوې نه ما و یعنی بر روس یعنی زور زور کاریکوس سر بونکان جواب خیرنداره یوا دار لم روژه همو حزبکان یک دنګ بن یک حلوز بن تر چی واز لە عینادی بێرن بەڕاستی کورت لە عینادیا هەر زەری کردووە. بۆ جاران جەژن چێشێکی خۆی تایبی خۆی بوو ێستا جە و چێژە هەیە بەڵام خەێنەکە وایە کردووە خەڵکی زۆر کەم سەردان یەکتی دکا لەەیراوە سڵاو و ڕێزمەیە بۆ یەکە بە یەکەیان چاوییان ماچەکەم بەڕاستی ئەوانە دیفاکەی ملەتن هاوڵاتیانیش هەڵ وماندوبوونی ێزەکانی پێشمەگەی کوردستان و ئەو هێزانی کە پارێزگاری لە خاکی نیشتمان و، گیانی هاوڵاتیان دەکەن بەرز دەنخێن و هیواخوازن ئەم جژنە کۆتا جژنی ڕوووبڕووبووونەوەی نێوان هێزەکانی پێشمەگەی کوردستان و چەکدارانی خلەلافی ئیسلامی نسااو بەداعش بێت کەماوەی زیاتر لاسیە ساڵە لا ڕووەڕوبونەوەی کی سەقدان و بە هۆیشەوە دەییهن ڕۆڵی ئەم دیشتیمانە، گیانیان لاپ پێ ناویدا باخشلووە، د سید علی کەناڵ ڕێگاگررمیان.